هەنس ئامادەکاریەکان تەواو کراوە کۆبوونەوەکەی سبەی بڕیارە لە کاتژمێر 11 دەست پێ بکات. پێویستە کاندیدانی دەرچوو پێنج خولەکێک پێشی کۆبوونەوەکە لەنێو هۆڵی پەرلەمان بن. بەپێی ئەو کارنامەی کە لە ماڵپەڕی پەرلەمانی کوردستان بڵاو کراوەتەوە، سەرەتا چەند ئایەتێک لە قورانی پیرۆز دەخوێندرێ، دواتر چەند خولەکێک بۆ گیانی شەهیدان دەوەستن. دواتر سەرۆکی دیوانی پەرلەمانی کوردستان بانگێشتی بەتەمەنترین کاندیدی دەرچووی هەڵبژاردنی خۆی شەشەمی پەرلەمانی کوردستان دەکات کە بەڕێز محەممەد سلێمانە لە جوڵانەوەی نەوەی نوێ. دوای ئەوەی کە سوێن دەخوا وەکو پەرلەمان تاری خولی شەشەمی پەرلەمانی کوردستان دەست بەکار دەبێ و بانگێشتی سەرجەم کاندیدە دەرچووەکانی تر دەکەن و سوێندی یاسایی دەخۆن و دەبن بە پەرلەمان تار. لێرە لەنێو پەرلەمانی کوردستان هۆڵەکە بە تەواوەتی ئامادەکراوە، چێکی هەموو کەلوپەلو پێداویستەکان کراوە، فەرشی سوور لە پێشوازی و بەخێرهاتنی کاندیدە دەرچووەکان ئامادە کراوە. سەرجەم لیستەکان ئاگاداری کارنامەکەن. بۆیە بەپێی پەیڕەوی ناوەخۆی پەرلەمانی کوردستان لە گریمانەی ئامادە نەبوونی هەر کاندیدێکی دەرچوو 90 ڕۆژ چاوەڕوان دەکرێت. دواتر بەپێی پەیڕەوی ناوەخۆی پەرلەمانی کوردستان ڕێکاری یاسایی دەگیرێتە بەر، وەک ئاماژەم پێکرد کۆبوونەوەکە سبەی دووشەمە 2/12 کاتژمێر 11 پێش نیوەڕۆ بەڕێوە دەچێت.